لە تەوەری کۆتای پرۆگرامەکەیا باس لە پشکنینی گشتی ئەکەین، هەندێک نەخۆشی هەیە کە ڕەنگە نیشانەی نەبێت و ئەگەر زوو دەستنیشان بکرێت کەسی تووشبوو زۆر بە ئاسانتر چارەسەر وەرەگرێت و چارەسەرەبێت، ئەمەش بە چی ئەکرێت لە ڕێی پشکنینی گشتی یان ئەم فەحس عامەی کە لەناو خەڵکا زۆر باوە باس ئەکرێ ئەڵێ ساڵی جارێک پێویستمان بۆیە فەحسێکی عام بکەین شەش مانگ جارێک پێویستمان بۆیە فەحسێکی عام بکەین بەمە ئەکرێت بەڵام ئەمە ڕێگا زانستەکەی و ڕێگا دروستەکەی چۆنە؟ گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز هێرش حەسەن، لێپرسراوی تاقیگەی نەخۆشخانەی هیوا. کاک هێرش سڵاو لێبێ ئەم کاتە باش. سڵاو لە ئێوەی بەڕێزیش و بەیانی بینەرانی کوردسات باش. پێش ئەوەی بچینە لای فەحسی عامەکەی کە باسم کرد لەناو خەڵکا زۆر باوە، با باسێکی نەخۆشخانەی هیوا بکەین. ئامارەکان بەردەوام پێمان ئەڵێن بەردەوام ڕێژەی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە لە بەرزبوونەوەیە، ئەمە بۆ تەواوی جیهانە، بۆ نەخۆشخانەی هیوا ئامارەکان چۆنە؟ لە ڕاستیا شێرپەنجە ئەمڕۆ مەوزوعێکی جیهانییە، لە سەرانسەری جیهانا مەوزوعێکە بە بەردەوامی قسەی لەسەر ئەکرێ. ڕێژەی search بۆ وشەی cancer کە یەکسانە بە شێرپەنجە لە گۆگڵا لە زۆربەی وشەکانی تر زۆر زیاترە. ئەم بەڵگەیە لەسەر ئەوەی تۆ مەوزوعەکە لە سەرانسەری جیهانا بەردەوام قسە و باسی تازەی لەسەر ئەکرێ. ئەگەر بێت و باسی نەخۆشخانەی هیوا بکەین تا ئێستەشی لەگەڵا بێت ئامارەکان لە خوار ستانداردە جیهانیەکانەوەن. بۆ ئەوەی ڕوونتر قسە بکەین و بینەرانیش تێبگەن بۆ نمونە ئەگەر لە سەرانسەری جیهانا ڕێژەی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە لە هەموو سەد کەسێک حەو کەس بێت لە نەخۆشخان لە نەخۆشخانەی هیوا و کوردستان تا ئێستەش لە خوار ئەو ستانداردە جیهانیەوە. من نامەوێت زۆر لەم بارەیەوە قسە بکەم بەڵام ئەمەوێت وەکو تاقیگە داتای تاقیگەت پێ بڵێم کە ئەمیش تا ڕادەیەک بەرزبوونەوەی تایە. من لە ساڵی 2022 بە بە کۆی ساڵەکە لە یەکی یەکی 22 بۆ یەکی یەکی 23 790 هەزار تێست لە تاقیگەی نەخۆشخانە کراوە، نەخۆشخانەی هیوا کراوە بۆ ساڵی ئەمە بۆ ئەو ساڵە، بۆ ساڵی 2023 بۆ 24 ئەم ڕێژەیە لە تاقیگەی نەخۆشخانەی هیوا گەیشتووە بە 810 هەزار. هەر لە خۆیا دیارە کە ڕێژەیەک بەرزبوونەوە هەیە. لە شەش مانگی یەکەمی 2024 دا کەمێک پێش ئێستا کە سەیری داتاکانم کرد 450 هەزار پشکنینی پزیشکی کراوە. ئەم بەڵگەیە لەسەر ئەوەی کە بەرزبوونەوە هەیە لەسەر ئاستی عالەمیش ئەم بەرزبوونەوە هەیە. بەڵام شتە دڵخۆشکەرەکە چییە؟ ئەوەیە کە ئێمە تا ئێستاشی لەگەڵا بێت لە خوار ئەو ستانداردە جیهانیانەوەین. تاکە کێشەیەک کە تۆزێک ئێمە بە لێی نیگەرانین، تۆ لە ساڵی 2010 و دوانزە ئەم ڕێژەیە کەمتر بوو، یانی لەپڕ تۆزێک بەرز بوویەوە، بەڵام دڵخۆشین تا ئێستاش لە خوار ستانداردە جیهانیەکانەوەی، یانی ڕێژەی تووشبوون ئەگەر لە وڵاتە هەرە پێشکەوتەکانە لە سا لە هەموو سەد کەسێک با وا بڵێین حەو نەخۆش هەشت نەخۆش هەشت کەس توش بێت ئێمە تا ئێستاش لە خوار ئەو ڕێژەیەین لەوانەیە لای ئێمە پێنج و شەش بێت. توانای مادی نەخۆشخانەی هیوا ئێستا چۆنە؟ لە ساڵانی ڕابردووە ڕەنگە گرفت هەبووبێت، باس لە کۆنبوونی ئامێرەکان کرابێ، باس لە پێویستی چاککردنەوەی ئامێرەکان کرابێ، بۆ ئەمساڵ چۆنە؟ خۆی لە ڕاستیا لەبەرئەوەی هیوا یەکێکە لەو سەنتەرانەی بۆ بە شانازی بۆ خەڵکی سلێمانی بۆ شاری سلێمانی و لۆدێکی زۆرمان لەسەرە لە جنوب لە ڕۆژهەڵات لە ڕۆژئاوا لە باکووری کوردستانەوە بەردەوام نەخۆش من خەڵکی نزیکی خۆم هەیە لە ڕۆژهەڵ لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هاتووە ئەمە بەڵگەی چییە لە جنوبەوە خەڵکێکی زۆرمان ڕووتەکە وە زایدن بۆ ئێمە بیرمان نەچێ سەنتەرێکی چاندنی شێرپەنجەمان هەیە تاکە سەنتەرە کە بە کواڵیتیەکی زۆر باش چاندنی مۆخ کە تاکە سەنتەرە بەو کواڵیتیە باشە ئیشەکات تەسەور بکە لە وڵاتێکی وەکو ئیتالیا کە ئێمە لەوێوە زانیارەکان وەرگرتووە ئەوان بە ڕێچکەی ئەوان ڕۆشتوین نەخۆشێک کاتێک چاندنی مۆخی بۆ ئەکرێت تقریبا 28 دەفتەر 25 بۆ لەسەر 20 دەفتەرەوە تێچا با ئێمە کەمەکەی بڵین تێچێت تاوەکو 20 بۆ 28 دەفتەر دۆلاری تێچێت ئەی ئەمە لە وڵاتی ئێمەیە بەفریە تۆ ینی لۆدەکان ئەوەندە زۆرن بەردەوام ئەگەر سەپۆرتیش هەبێت هێشتا ناتوانانی کەڤەری هەمووی بکەی ناتوانانی بەزەبت ینی بۆ بەردەوام بوون پێویستت بە هاوکاریە هاوکاری ئیتر دەستگایەکی وەکو ئێوە کە لە ڕووی میدیایەوەکی یعنی هەر کەسە لە شوێنی خۆیەوە هاوکاری هیوا پێویستێتی بۆ بۆی ئەم پڕۆژە جوانە، بۆیە ئەم خزمەتگوزارییە جوانە بەردەوام بێت. لەبەرئەوە بە بەردەوامی لە ساڵانی ڕابردووە بە زەبت کێشە بووە و ئەشبێت بەڵام ئێست ئەمساڵ من ئەوەی ئەیبینم هەستەکەم باشتر لە ساڵانی ڕابردوو بەڵام تۆ ئەگەر بتەوێت کێشە نەبێت بەخوا زەحمەتە هەر کێشە هەرە بێت چونکە لۆدەکە هێندە زۆرە ژمارەی نەخۆشەکە هێندە زۆرە کە ڕووتی ئەکات لە وەکو وتم لە هەر چوار دەورەوە زۆر جار بە ئاسانی ناتوانانی دەست بە هەموو ئەو شتانە بکات بۆ ئەوی چارەسەری تەواوەکەن بەڵام ئێمە دڵخۆشین کە ئەوەی ئەوەی پێمان کرابێت لە نەخۆشخانەی هیوا لە پزیشکە بەڕێزەکان لە کارمەندە بەڕێزەکان ئەوەی پێمان کرابێت درێغی نەکراوە ئەوەی ڕۆژێک هاتبێتە نەخۆشخانەی هیوا شایەتی ئەوەیە کە چ خزمەتێک ئەکرێت لە هیوا کە ئێمە ئەوەی پێی دڵخۆشین بە سەراحەت و ئەتوانین بڵێین خۆمان بە خزمەتکاری توشبوانی شێرپەنجە ئەزانین یەک شت ئێستا لەگەڵ یەکێک لە هاوڕێکانی خۆتانە کە لێرە بووین وتی بەداخەوە کە توشبووی شێرپەنجەی کۆڵۆن بوو وتی من ڕۆشتمە وڵاتی فنلەندا شتێکیان پێ وتم لەوەی لە هیوا پێیان وتم تی بڕوا بکە لەوێش هەر ئەویان پێ ئەمە دڵخۆشیە ئەم بەڵگەی لەسەرەوەی تۆ بۆ کواڵتی ئیشی پێەکەی نزیکە لە ستانداردە جیهانیەکانەوە هیچت کەمتر نییە ئێمە کێشەی بینامان هەیە بەڵام کێشەی ستاندارد لامان نەیاوە لەو ستانداردە جیهانیانەی کە پێویستە چارەسەری توشبوانی شێرپەنجە بکرێت. ئێمە لە پرۆتۆکۆڵە پزیشکیەکانمانە بۆ چارەسەری توشبوانی شێرپەنجە هەرچەندە ئەمە ڕێک ئیشی پزیشکێکە بەس ئەوەندەی دوور نزیک لیانەوە ئەبەستین چەند پرۆتۆکۆڵێک هەیە لەسەری ڕم پرۆتۆکۆڵێکی ئەوروپی هەیە پرۆتۆکۆڵێکی بەریتانی هەیە لەگەڵ پرۆتۆکۆڵێکی ئەمریکی لەبەرەوە تۆ کە کاتێک لەسەر ئەم پرۆتۆکۆڵە نێودەوڵەتیانە ئەڕۆی لادانت کەم ئەبێت یعنی لادانت کەم ئەبێت لە ڕێچکە زانستیەکە بۆیە دڵخۆشین ئەتوانین بڵێم شتێکمان کردووە کە جێدەست دیار بێت. دەستتان خۆش بێت لەشتان ساخ بێت جا ئەو پشکنینە گشتیەکە کە ناوەڕۆکی سەرەکی تەوەرەکەی ئێمەشە با بزانین چەندێک ئەتوانێت بەڕاستی وا بکات کەسێک بە نەخۆشیەکان و ئیشەڵڵا شێرپەنجە نەبێت تیایە بەڵام بە شێرپەنجە بزانێت بەڵام پێشەوە بۆچوونی هەندێک لە هاووڵاتیان لەسەر گرنگی پشکنینێکی گشتی بۆ خۆیان لێیان پرسراوە، ئەچینە لای ئەم ڕاپرسیە ئەگەڕێنەوە لای بەڕێزت وڵامت لێ وەرەگرین فەرموو. بە من بی دەلای فەعسی هەر نەکەم چونکە ئێستا کە بچم لە فەعسە لە خستخانەی هەندێک فەعس بکەم لەوانەیە دکتۆرەکان پێشەش نەخۆشیم لێوە بیننەوە بەڵام ئەمن ڕێیم لەسەر ئەو شەنە هەرچەندە برادەر هەیە دەڵێ هەمووی عەفتیان ئەتوو جارەک بڕۆ خۆت فەعس کە بەس قەت بیر و باوەڕم بەوەی نییە پێشم خۆشێ هەر نەچم ئەگەر زۆر زۆر نەخۆش بووم حالاتەکی زەروری بی ئەوجا نەخۆ من ناچمە لای دکتۆر و شتی وا بەڕاستی چونکە تووشی دڵەڕاوکێ و قەلەقیت ئەکەن، هەر یەک نەخۆشەکە بینتە و هەر یەک بڕیارەک لەسەر نەخۆشەکانتە، کەچی لە کۆتاییدا نەخۆشیەکە بەشی ئەوەی نییە. وەڵاهی پشکنین گرینگە هەتا ڕادەکی بکرێ بەڵام بەعزە وەخت بەعزە حاڵاتە چێ تۆ گاچی لۆ خەستەخانە یاچی لۆکن دکتۆرەکی فەحست لۆکا ئەو لای ئەم لای دینی و ئەبا تۆزەک تەترسینیت یعنی کابرا دڵەڕاوکەی لێ دروست دەبی بەڵام کە شتەکی بەسیتیش بی مەسەلەن هەر بەخۆت لە لە دڵ و ماعیدەی خۆتە زانی کە وەزعەکە کوە و هی دیکە هیچ پێم ئەوە چۆن چەند فەحسەکەی؟ وەڵای من تا ئێستا دوو جارم فەحسی عام کردیە وەڵا وەکی دی گەجەیەکم بێ شێچم فەحسەکێکەم و گەجە ئەگە هەناوەگە کلیەیەگە سەرەگە ماعیدەیەگە مشکلەیە ئەچ فەحسەکی خۆتەکەی و حەبەک تەدەنێ عیلاجەک تەدەنێ و چاکە بی وەڵا یاخوا. بە ڕەئی تۆ هاوڵاتی پشکنین بکا یان نەکا؟ پشکنین وەڵاهی بکا باشە هەتا ڕادەچی بەڵام بەعزە شێ بە پشکنینەکەی دڵەڕاوکەی لێ دروست دەبی یەعنی تووشی قەلەقی و مشکیلە و حاڵاتە چی وای دێتە ڕوو. لە ڕووی تەندروستیەوە پێویستە هاوڵاتیان شەش مانگ جارێک تەندروستی گشتی خۆیان فەحس بکەن یاخود ساڵی یەک جار، ئەو ئەو فەحس کردنەش دوو ئیستفادەی هەیە یەکیان ئەوەیە کەوا هاوڵاتیەکە دڵنیا بیتەوە لە تەندروستی خۆی کەوە شتەکی زۆر زۆر باشە لە سەردەمی ئەوڕۆ، دووەمینیشیان ئەوەیە کەوا ئەو هاوڵاتیە زۆر جار خەڵکەکان بەعام لەوەی کە فەحسی خۆیان ناکەن شەش مانگ جارێک لەوەی کەوا قەلەقە بن ئەڵێن ڕەنگە نەخۆشیەکن هەبی تووشی لایەنی دەروونی بن کەوە شتەکی خەرابە تۆ گەر بیکەی و نەیکەی تازە نەخۆشیەکەت هەر هەیە لۆیە گەر بیکەی تو دوو ئیستفادە ئەکەی یەکیان ئەوەیە لە ڕووی تەندروستیەوە زووتر بە نەخۆشیەکەی خۆت دەزانی یعنی نەخۆشیەکان چەند زووتر بیزانی زووتر باشتر ئیستفادەی لێ یەکەی و بەرەو پێ تەندروستیت بەرەو پێش ئەچیت دومینیشیان ئەوەیە هەر لە ڕووی ئابووریشەوە تو باشتر ئیستفادە ئەکەی هەیە عیلاجێ تو جرحەکی زۆر بخۆی و مەسروفەکی زۆر بکەی عیلاجێکی کەم بخۆی لۆیەوە ئەکا. یانی هاوڵاتیەکە گەر شەش مانگ جارێک فەحسی خۆی بکات تەندروستیەکی باشتری هەبیت بەعام خەڵک کەم فەحسی خۆی ئەکات ئێستا خەریکە لەگەڵ سۆشیال میدیای خەڵک بڕێک هەشیارترە بیتەوە. بە هیوای تەندروستی بۆ هەمووان بگەڕێنەوە لای بەڕێز کاک هێرش حەسەن. کاک هێرش گوێمان لە بۆچوونی هەندێک لە هاووڵاتیانەوە بوو، زۆربەی هاووڵاتیان ئێستا هەر ئەو دوو بەڕێزەش کە قسەیان کرد ئەترسن لەوەی کە بچن پشکنینی گشتی بکەن ئەڵێن نەکا نەخۆشیم تیا بدۆزرێتەوە. وەڵامی بەڕێزت چییە؟ خۆی با شتێکی ئێمە ڕاستی کەینەوە لە زانستی پزیشکیا شتێکمان نییە بە ناوی فەحسی عامەوە یا ئەوەی کە ئێستا باوە ئەمە دەقێکی وامان نییە ئەم بەس ئێستا لە ناو کوردەواری خۆمانە نازانم بۆ وڵاتانی چواردەور ئەمە بۆ بە دەقێک بۆ تێگەیشتنی دکتۆر و کارمەندانی پزیشکی لەگەڵ نەخۆشە بۆ تێگەیشتن لەیەک بەڵام لە سەراحەتە ئەم شتە نییە ئێستا ئەگەر بەراورد بە ساڵانی سەرەتای دوو هەزارەکان و ئەوانە بکەی کواڵتی ژیان تۆزێک بەرزتر بۆتەوە خەڵک تۆزێک بەرچاو ڕوونتر بووە خەڵک ینی هۆشیاری تەندروستی زیادی کردووە زۆربەی خەڵک حەزەکات پێش ئەوەی تووشی نەخۆشیەکە بێت شتێک بزانێت اینجا فەحسی ئەم ئەبێت ئەگەر تۆ بتەوێت چەکێکی خۆت بکەیتەوە بە سەراحە دەبێت لەسەرەوە بێیتە خوارەوە تۆ بۆ ئەوەی تەندروستێکی مێشکە تەندروستێکی باشی هەبێت ئەبێ خەوێکی باشت هەبێت بەداخەوە ئێمە ئێستا ئەو خەوە هەمومان ئەو خەوە باشەمان نەماوە ئەبینی ڕێژەی ئەڵزایمەر زیادی کردووە بۆ ئەوەی دڵنیابی لە کاری باشی دڵت دڵت بە باشی کارەکات ئەبێ فەحسی چەوریەکان بکەی چونکە بەرزی ڕێژەی خوێن و بەرزی ڕێژەی چەوریەکان لە خوێندا هۆکارێکە بۆ ئەوەی دڵت زوو تووشی کێشە بێت بەڵام لە کۆی پرۆسەکەیە تۆ ناکرێ هەر بخۆیت و بەڕاستی ئاگاشت لە ناوەوە نەبێت نازانی لە ناوەوە چی ئەگوزەرێت لەبەرئەوە ماشەڵا ئێمە کوردیش تۆزێک خۆشخۆرین و زۆرخۆریشین تا ڕادەیەک لەبەرئەوە هەندێکیشمان ناکرێت کەم جوڵەین. جوڵەشمان کەمە کەم وەرزشیشین لەبەرئەوە ناکرێت تۆ هەر بخۆیت و نەزانی لە ناوەوە چی ڕووئەیات باشترین شتێک لە ئێستا تەبعەن بەپێی تەمەنەکانیش ئەم شتانە ئەگۆڕێت کەسێک کەسێکی گەنج لە تا 25 ساڵ و 30 ساڵ تەسەور ناکەم شتێکی ئەوتۆی پێویست بێت ئەگەر تۆزێک وەرزش و تۆزێک جوڵەی هەبێ بڕوام کە شتێکی وای پێویست نابێت بەڵام ئەوەی کە زۆربەی سەرچاوە پزیشکەکان لێی دڵنیا دڵنیایی لێ ئەکەنەوە و وەکو guideline سەیر ئەکرێ ئەوەیە کە لە دوای تەمەنی 35 ساڵیەوە هەموو پێنج ساڵ جارێک پێویستە تۆ نازۆرێکی کۆڵۆن بکەی بۆ ئەوەی چونکە ئەمڕۆ شێرپەنجەی کۆڵۆن ئەوەندەی لە ناو گەنجانە خەریکە زیاد ئەکات خەریکە ینی بۆتە شتێکی باو لە ناو گەنجا کە ئەمە تاقەت پڕوکێنە بۆ پزیشکان و بۆ داتا پزیشکەکان باش 35 بەسەر و هەموو پێنج ساڵ جارێک نازورێکی کۆڵۆن زەرورە دوای ئەوە پشکنینە پزیشکیەکان و ئەوەی کە ڕێژەی خوێنە شتێکمان هەیە پێی ئەڵێن CBC ڕێژەی خوێن و خەستی خوێن و پەڕەکانی خوێن تایە لەگەڵ ئەوەی پێی ئەڵێن ئیلتیهاباتی خوێن ئەمە لەمەیا دەرەکەوێت ئەویش ساڵانە بکرێت لەگەڵ چەورەکانە لە پاڵ ئەوێشا دوو ئەندامی تری گرنگی لەش هەن کە لە دوای دڵەوە بە مەکینەی دووەم و سێیەم ناو ئەبرێن لە ئینسانە ئەویش جگەر و گورچیلەن. کۆمەڵێک ئەنزیم هەن لە جگەرا کاتێک لە جگەر و گورچیلە کاتێک ئەم ڕێژەکەیان لە ڕێژەی ئاسایی خۆی بەرز ئەبێتەوە بەڵگەیە بۆ هەبوونی کێشەیەک لە لەشا لەبەرەوە کاتێک کە ئەوترێ فەحسی عام تۆ ئەبێت ئەو فەحسە عامەی کە هەیە ئەوترێت تۆ ئەبێت چەند شتێ بکەی یەکەم ئاگاداری کاروباری دڵت بی ڕێژەی ڕێژە و خەستی خوێنت و ئەنزیمەکانی جگەر و گورچیلە چونکە ئەمانە وەکو ینی چەکێکی گشتی دەرئەکەوێت کە تۆ توانی لە ڕێیەوە بتانی بزانی چی لە ناو لەشا ئەگوزەرێت ئەگینا بە سەراحەت وەکو دەقی زانستی ئەوە دەقێکی زانستی نیە فەحسی عام. ئەم فەحسی عامە کەسانێک هەن بەبێ چاودێری پزیشک خۆیان ئەچن فەحسێکی عام ئەکەن و لەملاولا ڕەنگە پرسیارێ بکەن یان خۆیان زۆر ڕاستە بەڵام ژمارەکان بخوێننەوە یان ڕێژەکان بخوێننەوە. ئەو ئەگەر کاتێک ئەچێتە لای هەر بەڕێزێک کە لە تاقیگەی شتەکە ئەو بە دڵنیاییەوە زانیاری دروستی یاتە دوای ئەوەی کە فەحسەکەی بکە لە هەموو حاڵەتێکە ئەو کردنە باشتر لە نەکردنی بەشێکیشی بڕوا بکە پەیوەندی بە ترسەوە هەیە ئەو سە بۆ منە ئەو یەکێک لەو بەڕێزانەی کە چاوپێکەوتنی لەگەڵ کرابوو ئەوت ناوێرم بچم یا بچم نەخۆشیم نەخۆشیم لێ بەزڵ بەڵام تۆ سێرێکی لە هەندێک جۆری شێرپەنجەیە کاتێک ئەگەر زوو دەستنیشانی کەی بڕوا بکە زۆر کەم کێشەت بۆ دروست ئەکات بەڵام ئەگەر درەنگ وەخت بکەوێ تۆزێک درەنگ بکەوێ ئەو کاتە لەوانەیە چارەسەرەکەی دوو هێندە و سێ هێندە و ئەو کاتە هەر لەوانەیە چارەسەریش سوود لە چارەسەریش نەبینێت لەبەرەوە ئەو پشکنینە بە سەراحەت گرنگە لە بەپێی تەمەن تا 25 ساڵ 30 ساڵیش پێویست نییە ئەگەر کەسێک بەس ئەوانەی کە دایک و باوکیان شەکرەی یا ئەوانەی کە شەکرەی وراسیان هەیە لە باوانەوە بۆیان ماوەتەوە جۆری شەکرەکەیان ئەوانە زەرور لە دوای 25 ساڵیەوە بە بەردەوامی چێکی شەکرەیان بکەنەوە لەبەرەوە ئەوان هەمیشە معڕازن قۆناغێکیان هەیە پێش prediabetic پێشەوەی توشبوون بە شەکرە جاری وا هەیە لەو قۆناغەیە ئەگەر ئاگای لە خۆی بێ دە بۆ پانزە ساڵ ئەیهێڵێتەوە توشی شەکرەی ناکا. زۆر باشە تا چەند گرنگە خوێندنەوەی ئەم ئەنجامانە بسپێردرێت بە پزیشک زۆر جار ئێمە ئەچین پشکنینەکە ئەکەین خۆمان ئەڵێن ئەڵێن ئەوە ڕێژەی چەوریم ئەوەنەیە شەکرەم ئەوەنەیە بەڵام هەندێک جار ئەمە نسبەتەکان بە بەراورد لەگەڵ یەکا ئەگۆڕێت پزیشک لەمە سەر دەرەکا بەڕێزت ئەڵێی چی لەسەر خۆی ئەمە؟ کاتێک تۆ پشکنینەکەی پەیوەندی بە کاتیشەوە هەیە و چیشت خواردووە زۆر بەی سەرچاوە زانستیەکان ئەوە ئەڵێن تۆ بۆ ئەوەی پشکنینێکی گشتی بکەی باشترە دە بۆ دوانزە سەعات هیچ شتێکت نەخواردبێ هیچت هیچت نەخواردبێ تۆ بۆ نمونە ئەگەر تێ قەرارە ئەم بەیانی یا سبەینە بەیانی پشکنینێکی پزیشکی بکەی باشتر وایە لە دوانزەی شەوەوە بۆ هەشتی بەیانی بۆ نوێ بەیانی هیچ شتێک نەخۆی ئەمە تقریبا ئەو کاتە ئەکات کە کە تۆ خەوتووە گونجا بەزەبت کات ئەو کاتە گونجاوەیە کە تایە پێی ئەڵێن fasting کە تۆ گەر پشکنینێکی پزیشکی بکەی نەتیجەیەکی دروست دەرەچێت لەبەرەوە ئەو کاتە زۆر گرنگە دوایەوە ئەگەر خوێنەوەی خۆت هەمومان ئەمڕۆ لە ڕێی تەکنۆلۆژیا و بەکارهێنانی ئەتەرنێت وانەوە تا ڕادێک ئەتوانین ئاگادارین بزانین چییە ئەگەر ڕاوێژێک بە پزیشکێکی پسپۆڕیش بکەی ئەمە شتە باشەکەیە خراپ نییە ئەو لەوانەیە تێگەیشتنی ئەوان زیاترە وەک لەوەی ئەم کە ڕێگایان لە باشترە تاقیگەیا ئەکرێ بزەبت. باشە کاک هێرش دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵ زۆر بووم زۆر خۆشحاڵ بە بووین. هیوای ئێمەش ڕۆژێکی هەروەها. نوێ و تەندروستیەکی باش بۆ هەمووان دەستت خۆش بێت لەشتان سوپاس ساغ بۆ بێ تۆ. لەشتان ساغ سوپاس. بێ.